یەکەمین کۆبوونەوەی خولی چوارەمی پەرلەمانی عێراق ئەنجامدرا و دوای سوێندخواردنی پەرلەمانتاران کۆبوونەوەکە بۆ ڕۆژی سێشەممە کاتژمێر یانزەی بەیانی هەڵگیرا. بەیانی ڕۆژی دووشەممە یەکەم کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراق بە سەرۆکایەتی محەمەد عەلی زەینی بە تەمەنترین ئەندامی ئەنجومەنەکە و بەشداری پەرلەمانتاران و سەرکردەی لایەنە سیاسییەکانی عێراق دەستیپێکرد. لە دوای سوێندخواردنی پەرلەمانتاران و تۆمارکردنی فراکسیۆنی چاکسازی و بنیادنان کە فراکسیۆنەکەی هاوپەیمانی نێوان نەسر و سایرون و حیکمە و چەند لایەنێکی ترە وەک گەورەترین فراکسیۆن خۆیان ناساند، دانیشتنەکەی پەرلەمان بۆ ڕۆژی سێشەممە کاتژمێر یانزەی بەیانی هەڵگیرا. لە یەکەمین کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا پەرلەمانتاران بە پێی دەستوور سوێندی یاساییان خوارد و هەریەکە لە سەرۆک کۆمار و سەرۆک وەزیران و سەرۆکی ئەنجوومەنی نوێنەران وتاریان پێشکەش کرد. فوئاد مەعسوم سەرۆک کۆماری عێراق لە میانی وتارێکدا لە ئەنجوومەنی نوێنەرانی عێراق ڕایگەیاند، عێراق پێگەی هەرێمی و دەستووری خۆی بەدەست هێناوەتەوە، دەبێت حکومەتی نوێی عێراق ڕەنگدانەوەی هەموو پێکهاتەکانی عێراق بێت و کار بکات بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی. وادعو مجلس النواب الجدید للتعاون مع الحکومە. هاوکات حەیدەر عەبادی سەرۆکی ئەنجومەنی وەزیران لە وتارەکەیدا ڕایگەیاند، قۆناغی داهاتووی عێراق بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و بنیادنانەوەیە. لە کۆبوونەوەکەی پەرلەمانی عێراقدا هەریەک لە پەرلەمانتارانی پارتی و یەکێتی کشانەوە و هۆکارەکەشیان بۆ ئەوە گەڕاندەوە کە گەورەترین کوتلەی پەرلەمان بە شێوەیەکی یاسایی ڕانەگەیەنراوە. هیچ پاڵێوراوێکیش بۆ پۆستی سەرۆک و جێگرەکانی سەرۆکی پەرلەمان دیاری نەکراوە، بۆیە بایکۆتی دانیشتنەکەیان کردووە. جگە لە ژمارەیەک پەرلەمانتاری کورد، تا ئێستا هیچ یەکێک لە فراکسیۆن و پەرلەمانتارانی کورد ڕەتی دەکەنەوە کە چووبێتنە ناو هیچ هاوپەیمانێتییەک و گفتوگۆکان لەو بارەیەوە بەردەوامی هەیە. هەروەها بەرەی تورکمانیش دەڵێت گفتوگۆکانیان بەردەوامە و تا ئێستا نەچوونەتە هیچ بەرەیەکەوە لە پەرلەمانی عێراق. کۆبوونەوەی پەرلەمانی عێراق لە کاتێکدایە، هێشتا گەورەترین فراکسیۆنی پەرلەمان یەکلایی نەبووەتەوە و پێکنەهاتووە، چونکە دوو جەمسەرەکەی شیعە بانگەشەی ئەوە دەکەن گەورەترین فراکسیۆنیان پێکهێناوە، بەڵام لە ڕاستیدا ئەو بانگەشانە نەسەلماوە و ئەوەش گرفتێکی دیکەی بەردەم کابینەی نوێی حکومەتی عێراقە. لحظە تاریخیە.